بینەرانی بەرنامەی توانم سڵاوی خوای گەورەتان لێبێت. دیارە ئێستا من لە بەردەم یەکێک لە مزگەوتەکانی شاری سلێمانیم، پاش چەند خولێکی تر کاتی بانگی حەسرە. بەرنامەی توانم ئەم جارە لێرەیە. لێرە خاوەن پێداویستێکی تایبەت هەیە، لەگەڵ ئەوەی کە 100% نابینایە، بەڵام توانیوێتی پشت بە توانەکانی خۆی ببەستێت و لێرە هەم بانگبێژێ و لەگەڵ ئەوەشدا لە نزیک ماڵەکەی خۆشی دوکانێکی دەستەبەر کردووە و لەو ڕێگەیەوە بژێوی ژیان بۆ خۆی و خێزانەکەشی دابین دەکات. لەگەڵماندا بن، پاش بانگ درێژە بە بەرنامەکە دەدەین، تواناکانی ئەم خاوەن پێداویست تایبەتە پیشانی ئێوە دەدەین. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. بڵێ بۆ کاتێکی بەختەنیرەکەی دووبارە سڵاوتان لە بینەرانی ئازیز. دیارە وەکو پێشتر باسمان کرد پێش بانگەکە وتمان بەرنامەی ئەمجارە لەگەڵ یەکێکە لەو خاوەن پێداویست تایبەتیانەی کە نزیکەی 29 ساڵ پێش ئێستا بە ڕووداوێک هەردوو چاوی لەدەست داوە، بەڵام بە لەدەستدانی چاوەکانی بە تەواوەتی ڕۆشنایی دڵی لەدەست نەداوە، توانیوێتی لە ڕێگەی دابینکردنی بشەیەک بژێوی ژیان بۆ خۆی دابین بکات. لە هەمان کاتدا لەم مزگەوتەش بانگ بێژە، ئەویش کاک کەمالە. کاک کەمال سپاس بۆ ئامادەبوونت لە بەرنامەکەمدا. بەخێر بن سەرچاو، زۆر سپاس بەخێرهاتنی کەناڵی پەیامەکەم، بەخێر بن سەرچاومان. زۆر سپاسی جەنابتان ئەکەم کە ئێوە توانن لە نزیکەوە کەسانی خاوەن پێداویستی تایبەت بەسەرەکەنە، بە تایبەتی نابیناکان. زۆر زۆر سپاستان ئەکەم. زۆر سپاس کاک کەمال. دیارە ئەمە بە ئەرکی خۆمان دەزانین تواناکانی ئێوە پیشانی بینەرەکانمان دەن لە کەناڵی پەیام. ئەگەر بکرێت سەرەتا بزانین کاک کەمال کێیە، چۆن بوو چاوەکانی لەدەستدا؟ من کەمال ساڵح کەریمم، خەڵکی منطقەی شارباژێڕم. من بە نەخۆشی بەهجە دزیز کە نەخۆشیەکە تووشت دەبێت لە 28/9/92 تووشی ئەم نەخۆشیە بووم. دوو مناڵم هەبوو. ئیتر لەو کاتە کە کتوپڕ چاوم لە دەستدا، ئیتر لە ماڵەوە دانیشتم و دوای ئەوەش کە دانیشتم دوای چەند ساڵێکیش لە ماڵەوە گۆشەگیر بووم. بە حەقەت بیرم لەوە کردوون دەبمە کەسێکی سەربار بۆ ماڵ و مناڵ لە ماڵەوە، بیرم لە ژیان کردەوە. کە بیرم لە ژیان کردەوە ئێمەش بتوانین شتێ بکەین کە تووشی کێش و مشکلی تر نەبین. بە حەقەت من تووشی نەخۆشیش بووم کە نەخۆشی نەفسی بوو لەو کاتە کە بەهۆی چاوەکان وام لێهات و لەگەڵ ئەوەشا برادەرێکم هەبوو دوای ئەوە کە وام لێهات لە ڕێکخراو ئێستا وەفاتی کردووە، مەلا بەکر نەماوە، یادی بەخێر. جا ئەو بە حەقەت کە زانی من تووشی نەخۆشی نەفسی بووم لە ڕێکخراوە کەس پێشوازی لێکردم، وتی ئەتوانم بێتە پێشەوە بۆ هەڵبژاندن و بیتە بە ئەندامی دەستەی ئیدارە. ئیتر بە بۆنەی ئەو ڕێکخراوە من توانیم بکرێمەوە لەگەڵ کەسوکار و لەگەڵ دەرەوە هات و چۆ ئەم لەولا و لەگەڵ ئەوەشا هاتوچۆی کەرکووکمە کرد، شتی کەمالیاتم لەوە هێنا. هەر خۆتە چوو یعنی بۆ ڕێگای کەرکووک و ئەوانە؟ مناڵێکم لەگەڵا بوو. بەڵێ، بەڵێ. دیارە دوای ئەم ڕووداوە سپاس بۆ خوا بڕیار لە سەفەکانی خۆت بووەسی و ئێستا لە نزیک ماڵی خۆت وابزانم دوکانێکی بچووکت داناوە. بەڵێ، شتێکی بچووکەم دانا لە پەنا ماڵی خۆم وەکو کابینە. گوایە کاتی خۆمی تیا بمە سەر و دەی خوارە سپاس ئینشاڵڵا. ئەی ڕۆژانە چۆن دێ بۆ مزگەوت؟ هات چۆن مزگەوت؟ چونکە مەجالی نێوان مزگەوت و ماڵەوە تارا مەسافێکی باشی هەیە. وەڵی مەسەلەی مزگەوت من یەکەم شارەزا بووم لێرە بۆ خۆم بەپێی بە گۆچان ئەگەڕێم و لەگەڵەوە فەرعەکان دیاری کراوە هاتوچۆکەم، بەس تۆزە پەڕینەوەی سەرجادەمێ ناڕەحەتە ئەوی ڕاستی بێ. کەسانی خوا هەڵناگرێت لە گەڕەکە دراوسێکان زۆر بەڕێزن، هاوکاری مەکەن، جاری وا دەسمەگرن، ئەم بەنەوانێ ئەم هێنەوانێ. ئیتر لێرەش بخۆم شارەزای ڕێگاکە بووم. کاک کەمال ئێستا ئێمە لێرە لە مزگەوتە چینە دەرەوە، چین بەرەو ماڵ، بزانین لەوێ تۆ چۆن ئیش دەکەی، چۆن دوکانەکەت بەڕێوە دەبەیت، چۆن مامەڵە لەگەڵ مشتەریەکانت دەکەیت. فەرموو بڕێ، فەرموو، فەرموو. پێویستەکە دەستە بگرم یا هەر خۆ شارەزا بووی لە ڕێگایەکە؟ دەفەرموو، فەرموو. ئەی هاتوو چۆت هەر ئاو پێویست بە کەس نییە خۆتە ڕۆی بەم شێوازە؟ نا، بۆ خۆم سپاس بۆ خوا ئەم گۆچانەمان پێ بەکارێنین. شوێنەکە کە شارەزابی، ئەتوانی بڕۆی بە گۆچانەکە، بەڵام بە بێ گۆچان ناتوانی بڕۆی. بەڵێ، دیارە ئەم ڕێڕەوەت بۆ تۆ بووە بە ڕێڕەوی خۆت وەکو چاوساخی دێیت و دەڕۆی. بەڵێ بەڵێ ئارە وەڵا ئێستا من بۆ خۆم بێرە ئەڕۆم ئیتر شوێنەکە باشە پەنایە بەس تۆزێ ئێواران قەڵەباڵخی سەر جادەکە بەڵێ. بۆ پەڕینەوەی ئێمە لەو کاتە تۆزێ تۆزێ قورسە ها قورسە سەر جادەکە. ناڕەحەتە سارێ وایە دێ سەوتی نییە گوێ لێ نییە. بەڵێ بەڵێ. لەو حاڵەتە ئەبێ زۆر وریا بین. بە داخەوە من داوا لەو کەسانەکەم کە لە ماڵەوە دانیشتون نوێژ نوێژەکانیان بۆ لە ماڵەوە کەن بۆ نایەن بە جەماعەت بیکەن یانی تۆ سەیری کە من بەو حاڵەوە هەوڵەدەم بێم بۆ مزگەوت بڕۆم و بێمەوە کێشە و معاناتی سەر ئەم جادەیە یانی سەی ڕەچاوەکەم ئەی ئایا ئەوان چاوێکی ساخیان پێوەیە بۆ نایەن لە نوێژە. کاک کەمال تۆ هەتوو هەموو کاتی نوێژەکان دێی بۆ مزگەوت؟ بەڵێ. بەیانیانیش دێیت؟ بەیانیان خۆشترین کاتە بۆ من. ماشاءاللە چۆن یانی؟ ئای لەبەر جادە چۆڵە جادە قەڵباڵغی لەسەر نیە دنیا هەیە دیە گوێ لە سەوتی هەموو شتێکە. بەڵێ بەڵێ. بەس ئێستا ئەم کاتانە تۆزێ بۆ جادە ئێستا شەستیە قەڵەباڵغیشە تۆزێ ناخۆشە بۆ ئێمە. یەتە سەر ناخۆشی جادە. بەخوا خۆمان. کاک ئەمە چەند منداڵت هەیە؟ دیارە ئەمە دوکانەکەتە کاک کەمال لێرە وایە؟ کاک کەمال دیارە ئێستا ئێمە هاتووینە بەردەم دوکانەکەت لە مزگەوتەوە هاتووینەوە باشە؟ ئەمەی بەدەستی مندایە ئەمە کلیلی دوکانەکەتە باشە؟ بزانم ئەمە کلیلی دوکانەکەت؟ نیە دەست من نەخێر ئەوە نیە. ئەی کامەیە؟ نا نا ئەوە نیە کلیلی دوکانەکە قوربان گیان ئێمە ئەمە کلیلی دوکانەکەیە. باش دەبزانم بۆمان بکەرەوە دوکانەکە. چۆن دیاریت کردووە کاک کەمال کلیلەکەی بەڵێ دیارە ئەمە تۆ لە نزیک ماڵی خۆتم دوکانە دەستەبەر کردووە و ماست و کەرە و ئەوەندە شت هەیە فرشوایە. کاک کەمال بۆ نمونە ئێستا لێرە مشتری دێ شت لە تۆ ئەکڕێ باشە؟ بەڵێ. بێگومان خۆشت پارەکە وەرەگری. بەڵێ. ئەی چۆن ئەمە چۆنە چۆن پارەکە جیاکەیتەوە؟ قوربان گیان ئەوە لەو سڕێکەشمان دەرەخن ئەتانەوێ مهنەکەی خۆمتان پێ بڵێن ئێمە 25 و پێنج و دەی جیاوازیەکی هەیە بەڵێ. لە قەبارەی پانیە پێنجی و دەی 25 یەک قیاسی هەیە. بەڵێ. 25 دوو سێ ملیم درێژترە لە دەی. بەڵێ. دەی پێنج شەش ملیم تا سانتینێک درێژترە لە پێنجیەکە. ئەی تۆ ئەم قیاسانە چۆن وەردەگری ئاخ؟ قیاسەکە خۆم کە پارە باشە ئێستا من گەر لێرە هەنێ پارە بدەم بە دەستت بۆم جیاکەیتەوە؟ ئەتوانی بمەیتە بەس دوای نادەمەوە ها. زەرەرەکە ماوە. ئا ئا دێ ئەتوانی چیت پێ با پێت بڵێم. بەڵێ دیارە بینەران ئێستا ئەوەی دەبینی ئەمە تاقی ئەکەینەوە هەنێ پارەمان پێیە دەمانەوێ بیدەینە دەست کاک کەمال بزانین چۆن بۆمان جیا دەکاتەوە باشە کاک کەمال ئەم 25 ە بگرە بزانە ئەمە چەنە. قوربان گیان ئەمە با یەک کاسە بێ بڵێم ئێمە دە شتێک کە تەکید بنیا تۆزە جیاواز هەبێ لەگەڵ ئەو شتا ئێمە خۆمان جیاوازیەک هەیە قوربان گیان ئەمە 25 ە. 25 ە ئەمە؟ ئەمە ئەمە دەی دەرچووە. ئەمە دەیە دەیە. بیرمان وایە. دەی من وتم دەرچووە. بێڵ لەکەم بیکەم 25 نا، دەی دەرچووە. بەڵکو 25 وەری گرمەوە. ئا، وەڵا خوا خۆشت بێ. قوربان گیان ئەمە جیاوازەکە چییە؟ لە کاتی 25 و دەیەکە تۆزێ کەمی فەرقە دەی 25ەکە. بەس ئێمە چیەکەین ئەو کاتە بۆ تاکید بوونە دەی 25ەکە ئێمە پێنجێک دەرەکەین قیاسی وەرەگرین. بۆ نمونە ئەمە جەوەکەی جەنابت دەی. ئێستا ئەمە دەی و باشە، باش، باشە. یەکی تاقیەکەینەوە باشە؟ تاقیکەرەوە. باشە گیان. ئەی ئەم پێنج سەدە کاک کەمال. با بێ دەست من. قوربان گیان ئەمە 250 یە. 250 یە؟ ئەمە ئەمە هەزاریە. ئەمە هەزاریە، هەزاریە، بەڵێ. ڕاستە هەزاریە. هەزاریە. هەزاریە، بالفعل وایە، بالفعل وایە. کاک کەمال ئەی ئەمە؟ ئەمە پێنجیە. وایە، بە تەکید وایە بیدەران. دیارە کاک کەمال سپاس بۆ خوا، خوای گەورە توانایەکی ئەوەنە باشی پێداوە ئێمە ناتوانین چۆن دەڵێ زیاتر لێ وەرگرینەوە، سەرما بێ بۆ نەیبێداینەوە. کاک کەمال دووبارە دەست خۆش بێ، سپاس بۆ ئامادەبوون لە بەرنامەکەدا. بەڕاستی تواناکانی تۆ زۆر زیاتر لەوەیە کە ئێمە بتوانین لە بەرنامەیەکی ئاوا کەمدا پیشانی دێن. دەمەوێت سەرنجی کاک کەمال بزانم لەسەر ئەو کەسانەی کە بەشێکی جەستەیان لەدەست دەن یاخود بە شێوەیە لە شێوەکان چاویان، دەستیان، قاچیان لە ژیان بێ ئەمەل دەبن، تۆ چیت هەیە بۆ ئەو کەسانە؟ وەڵایی من پێشنیارێک ئەکەم ئەو کەسانەی کە ئەو کەسانەی کە ئەندامەکانی لەشیان لەدەست دەدەن بێ ئەمەل نەبن. ژیان بەڵێ خۆشە بەس ئینسان لە ژیان لە دنیایە هەموو کەسێ پێویستی بەوە هەیە کە توشی کێشە و موشکیلە ئەبێ ناخۆشی ئەبێ بەس شەرت نیە من چاوەکانم لە دەست داوە یانی بەس ڕووناکیەکە نابینم. من سوپاس بۆ خوا هەتا ئێستا گیروگرفتم توش نەبووە. ئیش و کاری خۆم ئەکەم سوپاس بۆ خوا ماڵ و مناڵم هەیە ژیانی خۆش عایلەیەکی خراپ ڕێک و پێکم هەیە وەکو بازە کەسێک نی ئێستا گەنج هەیە عایلەی هەیە خراپە من لە سوپاس بۆ خوا زۆر باشم ئەنجا هاوکار من لە ماڵەوە ئێمە من بۆ خۆم مەسەلەن مۆبایل بەکارێنم شت بەکارێنم زۆر شت هەیە یانی نییە ئێمە نابینە سەر بار بۆ ماڵ و مناڵمان. کاک کەمال دووبارە سوپاس بۆ ئامادەبوونت لە بەرنامەی دەتوانمدا. چاو. زۆر سوپاست دەکەین. خۆش بێ دەست خۆشتان لێکەم ئێوەش عەزێتتان کێشاوە و پێ توانای خۆتان سوپاستان ئەکەم. زۆر سوپاست دەکەین. بەڵێ بینەران دیارە ئەوەی ئەمڕۆ بینیتان تواناکانی کاک کەمال بوو لە بەرنامەی دەتوانمدا لەگەڵ ئەوەی دە کاک کەمال 100% چاوەکانی لەدەست داوە و ناتوانێت هیچ ببینێت بەڵام خوای گەورە تواناکی زۆر تایبەتی پێداوە لێرە ئەم دوکانە بەڕێوە دەبات کە دەکەوێتە سەر شەستەکەی سلێمانی لە بە گۆیژە ناسراوە. هیوادارم هەمووتان بێن لێرە سەردانی کاک کەمال کەن بۆی توانەکانی ئەو بە چاوی خۆتان ببینن وەکو هاندانێکیش ئەوانەی کە پێویستی لێرە هەیە تۆ بتوانن لێرە دەسەبەری کەن. دەتوانم بەردەوام دەبێت تا لە کەسێکی دیکە و لەگەڵ خاوەن پێداویست تابێتێکی دیکە لە شوێنێکی دیکەدا لە هەفتەی داهاتوو دێتەوە میوانی ماڵەکانتان تا ئەو کاتی هەمووتان بە خوای گەورە دەسپێرین خواتان لەگەڵ بێت.